خاوەن پێداویستیە تایبەتەکان لە شاری کەرکووک لە ڕێگەی گەلی کوردستانەوە خەم و ناهامەتیەکانیان دەخەنە ڕوو. کەمان دامان لەم شارەیە لە شاری کەرکووک بە کۆمەڵەیە کێشە و گیر و گرفتەوە دەناڵێنن لەوە کەمی موچە و هەروەها لە تەواوی فەرمانگەکانە هیچ کار ئاسانیە بۆ کەسانی کەمەدام نەکراوە بە تایبەت ئەو پرۆژانی کە ئێستا ئەنجام ئەدرێن زۆر بڵێن بە ناڕێکی ئەنجامەدرێن هیچی لە بەرژەوەندی کەسانی کەمەدام نییە. کێشەکانمان زۆرە ناتوانین بگەینە شوێنەکان ینی بۆ دایرەکان. دوای ئەوەش لە دایرەکان کەسێک نییە بۆ خاوەن پێداویستی تایبەت دانرا بێت و کە بە تەنگ کێشەکانیانەوە بێت. دوای ئەوەش لە لوزینەکان شار ڕێک ینی دەرەجەی خۆی نایەتێ. ئەو دەرەجەی کە شایانی ئەو کەسە ئەو کە منداامەیە ئەو دەرەجەی نایەتێ بە ئارەزووی دکتۆرەکەی ینی کۆمەڵی کورتا باڵاکان و نابینایان و خاوەن پێداویستی تایبەت بەشێکی سەرەکی کێشەکانیان بریتیە لە نەبوون و کەمی موچە. کێشەکەی منەوەیە 12 ساڵە لە بەیتەرم عقدم معاشقم مشکەم و مەصرف ماڵەوە شدم حتا سەتعین نەکراوم داوامان معاشمان بۆ بەستنەوە لەبەرەوەی مەصرفمان قورسە چوو مەدایرە ماوەقین بوو ئەو کاتە تەمەنم مناڵ بوو بەس وتی ڕاتب بۆ بڕێن بەس بەڵام شم لە مینە قاتم دەمارەکەی جەیفە. باپی ئاماری نەتەوەیەگرتوەکان زیاتر لە 1 میلیار خاوەن پێداویستی تایبەت هەیە لە کۆی گشتی دانیشتوانی سەرسەوی. نەتەوەیەگرتوەکان جەختی لەوە کردوێتەوە پێویستە کەسانی خاوەن پێداویستی تایبەت بواری تەواویان بۆ بڕخسێت هەتا لە ژیانی سیاسی و ئابووری و ڕۆشنبیریدا بەشدار بن و ڕۆڵیان هەبێت لە خزمەتکردنی مرۆڤایەتیدا. بۆ ئەو مەبەستەش نەتەوەیەگرتوەکان ساڵانە لە ڕۆژی جیهانی خاوەن پێداویستی تایبەتدا بابەتێک دەکاتە دروشمی خۆی و لەو ڕێگەیەوە هەوڵ دەدات چارەسەری ئەو کەم و کوڕیانە بکرێت کە پەیوەستن بە خاوەن پێداویستی تایبەت. خەبات نەجمەدین گەلی کوردستان کەرکووک.